بەڵێ ئەم کاتتان باش گوڵباخ دیارە ئەمڕۆ یەکەمین پێشانگای نێودەوڵەتی تایبەت بە تەکنەلۆژیا لە شاری هەولێر لە هۆڵی شەید ساڵح عەبدوڵڵا لێرە دەکرێتەوە ئێستا کۆمەڵی گوتار پێشکەش دەکرێت لە دوایەوە لێرە لەم هۆڵەیەدا پێشانگاکە دەکرێتەوە کە نزیکەی سەد کۆمپانیای ناوخۆ و جیانی تێیدا بەشدارن و بەرهەمەکانیان لێرە نمایش کردووە کە تێیدا دوایین و پێشکەوتوترین داهێنانە تەکنەلۆژی و زانستیە کان لێرە نمایش دەکرێن و پیشانی سەردانی کەران دەدرێن جگەلەوەش بەرهەمەکانیان لە دواتر لە هەندێک لەو کۆمپانیانی کە تێیدا بەشدار بوون داشکانی تایبەتیان کردووە بۆ ئەو کەسانی کە سەردانیان دەکەن و بەنیازی کڕینی بەرهەمێک لە بەرهەمە تەکنەلۆژیایەکانن من سەبارەت بە زانیاری زیاتر ڕابەر کەریم لەگەڵما سەرپەرشتیاری گشتی ئەم پێشانگایە تەکنەلۆژیە کاک ڕابەر ئەمەی لەو پرسیارەوە دەست پێ بکەم چۆن بوو بیرتان کردەوە کە هەستن بە کارێکی وەها و یەکەمین پێشانگای تەکنەلۆژی لە هەولێرە بکەنەوە خۆی بەخێر بێن بیرۆکەی ئەو پیشنگالەوە دروست بوو کە پێشکەوتنی تەکنەلۆژیا زۆر زۆر خێرایە ئێستا ئەگەر خۆمان نەتوانین لە شوێنێک کۆی بکەینەوە ئاراستەی بکەین بە دوای خێراپێچوونی تەکنەلۆژیای بەرەو لێشاوەکە دەمان باجا ویستمان داهێنانەکان کەسانی لۆکاڵی کۆمپانیا بیانیەکان گەنجانی خاوەن بەهرە هەموو لە یەک شوێن کۆ بکەینەوە پیشانی خەڵکی بدەین کە توانە لۆکاڵیەکانمان دەتوانی پێداویستی بازارپڕ بکاتەوە کۆمپانیا لۆکاڵیەکان دەتوانن چارەسەری کێشەکە تەکنەلۆجییا بکەن لەو شوێنێک کە خۆمان تێیدا دەژین بەبێ پشت بەستن بە کۆمپانیای دەرەچی ئەوە بێزگەلەوەی کە کۆمپانیای دەرەچیشمان هێناوە لێرە ئەوانیش بەشدارن و بەرهەمەکانی خۆیان پیشانی خەڵکی دەدەن کاکڕابەر ئەم بەرهەمە تەکنەلۆژیانەکە لێرە نمایش دەکرێت هیچ بەرهەمێکی ناوخۆیی تێدا یاخود بەرهەمی هاوبەشی تێدایە کە بەرهەمێکی کوردستانی وڵاتێکی دیکە بێ لێرەمە بەرهەممان هەیە ڕاستەخۆ لە دەرەوە هاتووە بەرهەمی وامان هەیە دەستکردی خۆماڵیە و لێرە بە شێوازی ڕۆبۆت و شتیوا دروست کراون بەرهەمیشمان هەیە کە نیوەی ڕۆبۆتەکە لە وڵاتە داوا کراوە نیوەکەی تر لێرە ڕێکخرا و دروست کراوە هەموو شوێن هەموو بەشەکانی تێدایە ئەوە جگەل لە لایەن ئەکادمیەکان کە کۆمپانیا و یاخود بڵێن جامیعاتەکانیشمان بانگەشت کردێ لێرە بێزگە لێرەش کە کۆمپانیەکان شتی خۆیان عرز دەکەن چەند شوێنش تایبەتشمان دابین کردووە بە گەنجان بە خۆڕایی کە بێن ئەلێرە کاڵا داهێنراوەکانی خۆیان پیشانی خەڵک بدەن و بەڵکو کۆمپانیەکانش لێرە ببینن و ئەوانش بتوان سەپۆرتیان بکەن و لەبۆ ئەوانش ببیتە دەرگایەکی بەرەو پێشچوونی پرۆژەکانیان ئێستا ئەو کۆمپانیا تەکنەلۆژیانی کە لە هەرێمی کوردستان کار دەکەن تا چەند توانیوانە خۆیان لەگەڵ ئەو پێشکەوتنی تەکنەلۆژیای لەسەر ئاستی جیهانە بگونجێنن تا چەندێک لەگەڵ شەپۆلی تەکنەلۆژیایە بەرەو پێش ڕۆشتوون خۆی تەکنەلۆژیا بە چرکە پێش دەکەوی ئەو کۆمپانیانش کە لێرە ئیش دەکەن بێگومان بەردەوام بە دواداچوونیان هەیە لە بۆ پێشکەوتنی تەکنەلۆژیا ئەمەش کە هەستمان پێکردی و خۆشمان لەو مەجاالە ئیش دەکەین هیچمان کەمتر نییە لە وڵاتانە جا ویستمان ئەو توانا زۆری کە هەمانە لێرە ئەوانیش پیشانی خەڵدن کە بێگومان ئێمەش دەتوانین لێرە چارەسەری کێشەکان بکەین بە تەکنەلۆژیا بە ڕێگای کۆمپانیا لۆکاڵیەکانەوە زۆر سپاس گوڵباخ دیارە لێرە ئێستا ئەبینین کە هێشتا پێشانگاکە بە تەواوەتی نەکراوەتەوە بەڵام خەڵک هەر سەردان دەکا خەڵک بەردەوام دێ سەردانی ئەو بەش و ئەو کۆمپانیا دەکا کە ئەمڕۆ لەم پێشانگا تەکنەلۆژیە بەشدارن و ئامانجی سەرەکی ڕێخەرانی پێشانگاکەش ئەوەیە کە کوردستان هەرێمی کوردستان لەو بەرەو پێشوونە تەکنەلۆژیایە لەسەر ئاستی جیانەکە بەدی هاتووە و بەدی دەکرێت هەرێمی کوردستانیش دانەبڕێت کۆمپانیەکان لە ڕێگەی یاخود بە هاوبەشی لەگەڵ کۆمپانیا نێودەوڵەتیەکان لە بواری تەکنەلۆژیایە پێشکەوتوترین و نوێترین داهێنان و بەرهەمە تەکنەلۆژیایەکانیان بهێننە کوردستان و لە هەرێمی کوردستانە لە بوارە گشتیەکاندا خزمەت بە خەڵک بکەن و سوودیان لێوەربگرن زۆر سپاس هاوکارم هێمن حوسێن لە هەولێرەوە لەگەڵم سپاس